تەبعەن ژمارە 40 لە قورئانا ئیتر هەر بۆ خۆی بۆ خۆی بەرنامەیەکی تایبەتی ئەوێ. هەر کەسێ 40 ڕۆژ لەسەر نوێژی بەیانی بەردەوام بێ بابەتی نیفاق لە ژیانیا ئەسڕێتەوە تەواو ئەچێتە بازنەیەکی ترەوە. جوانە. هەر عیلاجێک، هەر ڕاهێنانێک، هەر خۆ پەروەردەکردنێک تا 40 ڕۆژ لەسەری بەردەوام بووی دوای شتێکە تۆ تەواو خەڵاتێکت وەرگرتووە مرۆڤێکی تری. بۆیە ئەمەوێ پێت بڵێم کاکە پەیوەند ماوەی 40 ڕۆژ کە ماونەتەوە و لە شەو ڕۆژێکا توانیوێتی یەک دەنک خورما بخوا کەواتە مرۆڤ لە ناو گەردوونێ لە ناو گەدەیا لە ناوەوەی خۆی کۆمەڵێک ئامێر هەن بەس بەوەی کە ئێرەی ئاوەدان ئەکاتەوە. کاک ئەحمەدی موفتیزادە قسەیەکی زۆر جوانی ئەفەرمێ ئەوەی ئەو کاتەی کە مرۆڤ سادە ئەبێتەوە خۆی بەراورد دەکا ئەوە فڵانە کەس سەروەت و سامانی هەیە من نیمە ئەوە بچکۆلەبوونەوەی مرۆڤە ئەچێتەوە ڵاو جەستەکەی خۆی نا ئەو کاتەی کە گەورەتر بیرەکاتەوە لە قۆناغی ساڵح بوونەوە ئەبێ بە موسڵح ئەم موسڵحەتر ئێرەی ئەخاتە کار من کە نەفعێکم بۆ خۆم هەیە ئەوە چۆن نەفعەکەم کەم بە دەستەجەمعی ئاخر بۆچی یارانی ئەشکەوت ناویان بە نەمری مایەوە؟ چونکە ئەمانە انهم فتیە کەواتە کاری دەستەجەمعی و ئەو کارەی کە بە پلان و بەردەوام ئەبی لەسەری ماوەیەک خەڵوەتی بۆ ئەکێشی بەرنامەڕێژی بۆ ئەمڕۆ موسڵمانان بۆچی لە دواون؟ ئەم میتۆدی بەرنامەڕێژیە نیە لە ژیانمانا هەمەجیانە بیرەکەینەوە پلان و پیلانمان نیە بۆ کارەکان بۆیە زۆر جار ئاسۆکانمان لێوە دیار نین لە ئیسلاما وانیە لە ئیسلاما تا ئەو لەحزەیەش کە قۆناغی کۆتایی تەمەنی تۆیە زۆر ئاسایی نەمامەکەت بنێژە من ئیشم نیە بەوەی نەمامەکە بەرهەمەکەی ناخۆم ئەی دوای خۆم نایخوا دوای خۆم کە ئیخوا سەدەقەی جاریەیە بۆ من ئەبەم ڕۆحیەتەوە مامەڵە لەگەڵ ئەو نەمامەیا ئەکەم کە ئەزانم سەدەقەی جاریەیە ئەو نەمامەم خۆشەوێ چونکە دواجار کەسانێکی تر ئیسفادەی لێکەن بەڵام دنیای سەرمایەداری وانا بیر ناکاتەوە ئەڵێ ئەوەی کە ئێستا بۆ خۆتە فریای خۆت کەوە کەس دڵسۆز نیە بۆ خۆت بۆ خۆت هەوڵی خۆت بە کەس دڵسۆزت نیە ئەمە بە جۆرێ لە جۆرەکان وات لێ ئەکا بەرژەوەندی تاکە شەخسی خۆت زاڵ کەی بەسەر خەڵکیا ئەسڵەن لە شەریعەتی ئیسلامیا کاکە پەیوەند گیان لە کۆڵانێکا کە دەرنەچێ من خانوی دووقات دروست کەم مسەیتر بێ بەسەر خانوەکەی ترا مسەلەحەکەم دەرچێ بۆم دروست نیە چونکە مە بەرژەوەندی خۆم زاڵ کرۆ بەسەر ئەوی ترا.